بەناوی خوای بەخشنەی میرەبان. ئەزیزان سڵاوتان لێبێ، لە بەرنامەیەکی نوێ لە پەیامی تۆ لەگەڵتانە بم. بەرنامەی ئەم جارەمان لەسەر بازاڕکردنە. ئەمانەوێ بزانین ئایا بەگشتی هاوڵاتی کە دێتە دەرەوە بۆ بازاڕکردن، ئەمە وەکو خوویەکە یاخود ڕاستەوخۆ بۆ وەرگرتنی شتێک یاخود کڕینی شتێک، ئایا ئەو کەلوپەلانەی کە لە بازاڕەکانی ئێمە هەن جیاوازیان هەیە لەگەڵ لە شوێنێک بۆ شوێنێکی تر؟ ئایا نرخەکان جیاوازیان هەیە؟ کێ ئەبێ کۆنترۆڵ و چاودێری نرخەکان بکات؟ و یاخود ئەو شتانەی کە لە دەرەوە دێتە ناو هەرێمی کوردستان و هاوڵاتیانی هەرێم لێی سوودمەندەبن یاخود ئەیکڕن، کێ چاودێری کوالێتی و بابەتانە کا بۆی شتێکی خراپ نەهێنرێتە ناو بازاڕەکان؟ و ئەمانە و چەند پرسیارێکی تر لەگەڵ هاوڵاتیانە تاوتوێکن، ئێوەش لەگەڵمان بن. وەڵای ئەکرێ هەردوو لایەن بێت، هەم بۆ کات بەسەربردن و هەمووش بۆ بازاڕکردن بێت. هیچ تاجرێک، هیچ سەرمایەدارێک ناتوانێت کاسپی بکات لەم هەرێمەی ئێمەیە ئەگەر پشتی نەبێت. هیچ کەسە و ویژدانی خۆی سەعی حکومەت هەم لە بۆ خواردن و هەم بۆ جلوبەرگیش زۆر زەڕورە چاودێری بکات لە ڕووی کوالیتیەوە و لە ڕووی نرخیشەوە. داشکاندنێکی لە پڕی بۆ ئەکرێت، سەیری تاریخەکەی ناکەین لەبەر سعرەکەی. ئێ کەس لێیان ناپرسێت، ئەوانیش بە ئارەزووی خۆی سعرێ دانە و تەواو. ئێوە کە دێنە بازاڕ هەر وەکو خوویەک کە هاتنە بازاڕ بە گشتی تۆ وەکو هاوڵاتیەک و عامی هاوڵاتیان چۆن ئەبینی ئایا یاخود ڕاستەخۆ ببێت پێداویستی کڕین دێی؟ وەڵا هاتنە بازاڕ بێزاریە. یەکێ بێزارە بیت هەر لە ماڵەوە بیت نەخۆشەکەی دەتاوە بە بۆنی ئەم وەزعەوە ئیتر دەرە دەرە جەوە گۆڕیت. بازاڕکردن جەوێکی خۆشی پێ بەخشێت لە ئەوەی کە لەو بێتاقەتە بێتە دەرەوە؟ بێگومان بێگومان پێتە بەخشێت تۆزێ باشترە بیت. باشە ئەی تۆ خۆت هێشتا با بڵێن سەڵتی یاخود خێزانداری؟ خێزاندارم. زۆر باشە. ئەی ئافرەتەکان چی بکەن؟ ئەوان زۆر جار دەبینین لە ماڵەوەن، وەکو ڕەنگە وەکو پیاو نەتوان بێنە دەرەوە هەر کاتێک کە بیانەوێت. ئەی ئەوان ئەو بێزاریە چۆن دەرکەن لە خۆیان؟ ئەوانیش بێگومان بەپێی پێویست یەنە دەرەوە، زۆر زۆر ئاساییە، بەس بەڵام ئەوانیش چۆن ئەڵێی ڕاهاتوون، ڕاهاتنی هاتوون، لە ماڵەوە ڕاهاتوون. زۆر باشە. ئەڵێن ئافرەتان کە دێنە بازاڕ زۆر خاون لە شت کڕین. تۆ لەگەڵ خێزانی یەیتە دەرەوە ئەویش وایە؟ تەقریبەن ڕاستەکەی ئافرەت کەمێ خاوترە چۆنیش خاوە ئیتر ئەو شتەی تا بە دڵ بێت ئەچێتە ها ئەچێتە ئەو دوکانەوە شەش حەو نەوع جل هەڵەگرێت بە دڵی نابێت دەچێت دوکانێکی ترەوە. پیاو نا پیاو ئێستا خۆم وام نێمە چمە هەر دوکانێکەوە یەک شت ئەکەمە چاو یانی ئەهێنمە مێشکمەوە یەک جار شت هەڵەبژێرم و تەواو ناچمە دوکانێکی ترەوە من ئەوە بە ڕای من پێ ئزعاج کردنە شتێکی ئزعاج کردنە لای من. باشە نرخی شتەکانی بازاڕ بە عام جیاوازی هەیە لە شوێنێک بۆ شوێنێکی تر؟ چۆن فەرمووستە تۆ من بەسیترین شت ئەم تشێرتە لە بازاڕە بە 15,000 کڕیمە ئەگەر لێرە بێت بە 30 35 نایکڕیت. باشە بۆ ئەو جیاوازی بۆ ئەو جیاوازی هەیە لە نرخەکان لە شوێنێک بۆ شوێنێکی تر یان نەبوونی چاودێرە بەسەر ئەو نرخانەوە یان هۆکاری چییە؟ نەبوونی چاودێرەکەیە نەبوونی چاودێرەکەیە هەرەوەیە هیچی تر نییە کۆنتڕۆکەش بەر بە حکومەتەوە خۆ دەبێت حکومەت هەستێ بەو شتە بازرگانەکان نابێت تۆ من یەک شت بە یەک سعر هێنامە تۆ نابێت لەو دوکانە من بە پانزای فرۆشم تۆ بە 30 بیفرۆشی ئەولا ڕقابە نییە. ڕقابە نیە. وەڵا بۆ پێداویستی و خۆشی خۆم و بۆ ئەوانەیەم. زۆر باشە تۆ هاوسەرت هەیە؟ بەڵێ. بۆچی زۆر جار پیاوەکان بێزاری دەربڕن لەوەی کە ئافرەتان زۆر خاون لە بازاڕ کردن؟ وەڵا ئەوەی من بێزاری دەرنابڕێ باشە لەگەڵما یەعنی عەیبی نییە بەس. تۆ خاو نیت لە بازاڕ کردن یاخود بۆ شتێک هەر ڕاستەوخۆی کڕی یاخود ئەبێ چەند جارێک بە بازاڕەکە بسوڕێیتەوە تا. شتم بۆ شتەکە یەکسەر ڕاستەوخۆی کڕم. نا. هەست ناکەی تۆ جیاوازی لە ئافرەتەکانی تر؟ لەواچێ. زۆر باشە نرخەکان جیاوازی هەیە لە بازاڕی ئێمە بەگشتی؟ وەڵا تۆزێ شتیان گرانە شتیان ئێرە گرانە بەس باشترە. لە بازاڕ باشترە شتیان باشترە بەس. مەبەستم ئێرە نییە بەعام یانی جیاوازی هەیە لە نرخەکانی شوێنێک بۆ شوێنێکی تر یاخود quality ئەو شتانەی کە ئەخرێتە بەرسمان جیاوازی هەیە لە شوێنێکەوە بۆ شوێنێکی تر. بەڵێ جیاوازی هەیە چۆن سەمە لە شوێنێک ئەشیایەک ئەکڕی یان شتێک ئەکڕی گرانترە تا شوێنێکی تر. باشە زۆر جارە بینین بۆ کاڵایەک ڕیکلام ئەکرێت زۆر بە شێوازێکی جوان پیشان ئەدرێت قەت بۆ تۆ ئەو شتەی کە ئەیکڕی ئەو خزمەتەی نەکردبێ کە پێشبینیت کردووە یاخود لە ڕیکلامەکە بینیوتە؟ لەوە ئەچێت. باشە ئەبێ کێ ئەم یانی بەرپرسە لەمەی کۆنتڕۆڵی ئەم جۆرە کارانە بکات شتێکە بینین وا پیشانەدرێت کە زۆر چاکە بەڵام ئەی بە تۆ quality ەکەی ئەوە نیە یاخود نرخەکەی زۆر لە نرخی شوێنێکی تر بەرزترە بە جۆرێکی لە جۆرەکان پێڵێن هەڵیان خەڵەتاندووە کێ بێ چاودێری ئەم نرخانە بکا ئەم شتانە بکەم کەلوپەلانەی کە دێنە وڵاتی ئێمە و دێنە بازاڕەکە؟ حکومەت. حکومەت دەبێت دەست بە سەر کەلوپەلەکان نرخێکی گونجاو دانێت بۆیە خەڵکەکەش بتوانێت بیکڕێت. بازاڕکردن بە عام بۆ کات بەسەربردنە یاخود بۆ ڕاستەوخۆ پێداویستی کڕین؟ وەڵایی بۆ هەردووکیەتی بەپێی کەسەکە کەوتووە گەر من بێم بۆ بازاڕکردن بەتایبەتی ئەچم بۆ شتێک کە ئەمە ئەیکڕم و یەمەوانە بەس هەیە بۆ هەردووکیەتی هەم کاتەکەش بەسەرە بات بە بۆنەیەشەوە شتێک ئەکڕێ یان بە عەکسەوە. باشە تۆ بە عام کامیان بەکارێنی؟ تەبعەن هەردووکی هەیە بەڵام کامیان زیاتر لای تۆیە؟ عادەتەن من بۆ شت کڕین ئەمە دەرەوە. شت کڕین. بەڵێ. باشە ئەبینین زۆر جار نرخی دوکانێک لەگەڵ دوکانێکی کە فەرقی هەیە. قەت بووە تۆ شتێک بکڕی لە دوکانێک دوای سەیر بکەی لە شوێنێکا بە کەمترە و هەمان ئەو شتەیشە کە تۆ کڕیوتە؟ تەبعەن هەبوو. باشە کێ بێ چاودێری ئەم نرخانە بکا؟ وەڵاهی تەبعەن ئەبێ حکومەت چاودێری کا. چۆن ئایا چاودێری کراوە وەکو پێویستە ئێستا بەڕای تۆ؟ نا هەست ناکەم چاودێری کراوە وەکو پێویست. چونکە لە شوێنێ تەنان دوکانێ بۆ دوکانێکی تر تەنیش یەک فەرقەکە. جیاوازی هەیە لەو نرخان. زۆر جارە بینین ڕیکلام بۆ کاڵایەکیش ئەکرێت ئەم کاڵایە یانی بە شان و باڵیانە خوارەوە بەڵام دوای کە چی ڕەنگە وەکو پێویست ئەو ڕیکلامەی کە بۆی کرا ئەوە نەبێت. تۆ قەت وات بەسەر هاتووە شتێک بکڕی ئەو خزمەتە نەکا کە لە ڕیکلامەکە نیشان دراوە؟ زۆر زۆر کەمە تاوان ئێستا شتی ئەسڵی هەر زۆر زۆر کەم ماوە بە زۆربەی زۆری ئەو شتانەیە کە ڕێکلامی بۆ کرێت و ئەوە نیە. باشە quality ئەو کەلوپەلانەیە دێنە ناو هەرێمی کوردستان بەعام ئەو شتانەی لە بازاڕی ئێمە هەن زۆربەی دەرەوەیە سەیرکەن quality ەکەیان باش نیە وەکو تۆ وتت بۆچی حکوومەت چاودێری ئەو بازرگانانە ناکا کە ئەو شتە کەلوپەلە خراپانە quality کەمانەیەنە ناو وڵاتەوە؟ خۆ بۆ حکومەت هیچ تێ ناچێ چاودێری ئەوانە بکات. تەبعەن هیچ تێ ناچێ بەس لەوانەیە مەسڵەحەتێ شتێ هەبێ لەو بەینەیا. پێت وایە ئەویش هەر بەرژەوەندیە؟ تەبعەن هەمووی بەرژەوەندیە ئێستا لە ڕۆژگاری ئەمڕۆما هەموو شتێک بووە بە بەرژەوەندی تەنانەت لە کاسپێتی و لە برادەراتی و لە هەموو شتێکەوە هەمووی بەرژەوەندیەتی. وەڵای ئەکرێ هەردوو لایەن بێت. هەم بۆ کات بەسەربردن و هەمووش بۆ بازاڕکردن بێ. هیچ تاجرێک، هیچ سەرمایەدارێک ناتوانێت کاسپی بکات لەم هەرێمەی ئێمەیا ئەگەر پشتی نەبێت. هیچ کەسە و ویژدانی خۆی سەعی بکات. حکومەت هەم لە بۆ خواردن و هەم بۆ جلوبەرگیش زۆر زەڕوورە چاودێری بکات لە ڕووی quality ەوە و لە ڕووی نرخیشەوە. داشکاندنێکی لە پڕی بۆ ئەکرێت سەیری تاریخەکەی ناکەین لەبەر سعرەکەی. ئێ کەس لێیان ناپرسێت ئەوانیش بە ئارەزووی خۆی سعرێ دانە و تەواو. جارێ وایە بۆ لەگە برادەرا یەکترە بینی بۆ هاتوو پیاسەیەکی و گە شتێک بێ شتە کڕی تەواو. باشە جیاوازی هەیە لە نرخەکان لە شوێنێکەوە بۆ شوێنێک؟ زۆر هەیەتی فەرق هەیە ئیتر دوکان شوێن بۆ شوێن فەرقەکە. باشە کێ بێ چاودێری ئەم نرخانە بکات لە هەموو شوێنێ وەکو یەک بێ بین لە وڵاتانی تر کۆنتڕۆڵی ئەمە زۆر جار کراوە هاوڵاتیەک کە چێ شتێک کڕێ دڵنیا دڵنیایە لەوەی کە نەیان خەڵەتاندوە یاخود پارەیەکی زیادەیان لێ وەرنەگرتووە بەس بۆ لێرە چاودێری ئەم نرخانە ناکەن؟ لێ لۆ چە ڕەقابە نەبێت کە هەر کەسە و دوکانێ ڵەسێ نرخێ دانێ ڕەقابە نیە بچێت بزانێ ئەو نرخە چۆنە لە مەرزەوە چۆن هاتووە چۆن ناتووە. quality کۆنتڕۆڵی چۆنە؟ باشە ئەی وەکو باست کرد quality ئەو شتانە یەتە ناو هەرێمی کوردستانەوە زۆر جار هاوڵاتی گلەیی ئەکات دەڵێ شتەکانمان زۆر خراپە هەنی جوتێک پێڵاوە کرێ سەیرەکە پێڵاوەکانی دوای دوو مانگ یەکسەر خراپ بووە کێ بێ چاودێری ئەم مەوادانە بکات؟ ئەوە لە quality control کە یەتە ناوە. ئەی بۆ چاودێری نا؟ بۆ حکومەت چاودێری ئەم شتانە ناکا ئەو بازرگانانە ناکا کە شتەکان هێن؟ ئێمە نازانین بڵێین بۆ نایکا گەندەڵیە. کێشەکە ئەوەیە. باشە ئەی. تۆ قەت بەسەرت هاتووە لە ڕیکلامێکا شتێکە بینی ڕیکلامی بۆ ئەکرێ بەڵام کە دێی شتەکە کڕیت ئەیبیت و ئەیبەیتەوە سەیرەکەی ئەو خزمەتە ناکا کە لە ڕیکلامەکە نیشان دراوە. هەر وات بەسەر هاتووە شتێک بکڕیەوە؟ زۆربەی کات وا بووە بەڵێ. تۆ جاری وایە لە فەیسبوک یا شتەکان ڕیکلامەکە ئەمە ئۆنلاینە داوایەک ئەلێ لە ساسە هیچیش واش نییە هەنی شتەکان یا بۆ دوکانێک ئەچیت لەوێ شتەکان جوانە کەچی دەوێ وا نییە ئەڵێن لە سا بڵێن ئەڵێ دابەزاندن کراوە لە سا 50 یا لە سا 60 ئەچی لەوێ بۆ بازێکی کەمە ئەوی کەی هەر نرخەکەی خۆیەتی هیچ گۆڕان نییە. تۆ و هاوسەرەکەت کە دێنە بازاڕ هەر وەکو کات بەسەربردن و خووە یاخود ڕاستەوخۆ بۆ پێداویستی دێن؟ وەڵایی هەنێ کات بۆ پێداویستیە هەنێ کاتیش مناڵەکە و داواکە یەنیتە دەرەوە یاریەکە شتێکە ئیتر هەر ئەوانە. زۆر باشە ئەڵێن مەعام ئافرەتان لە بازاڕکردنا زۆر خاون لەگەڵ بە بەراورد بە پیاوان خێزانەکەی تۆش وایە؟ بە تەئکید هەمووی وایە هەمووی وایە یانی تۆ پیاو بە پێنج دەقە من ئەتوانم بچمە ئەو بازاڕەو هەموو پێداویستیە بکڕم ئەو نا دوو سەعاتیش کەمە هەمووی سروشتی وایە پیاو خۆشت لەوانەیە شارەزاتر بی وانیە؟ کەمتر. جیاوازی نرخەکان لە شوێنێک بۆ شوێنێکی ترە بینین زۆر جار جیاوازی هەیە لەو نرخانە کێ بێ چاودێری ئەم نرخانە بکا بۆ ئەوەی هاوڵاتی دڵنیا بێت لەوەی ئەم شتەی کە کڕیوە نرخێکی زیادەی پێ نەداوە یاخود پارەیەکی زیادەیان لێ نەسەندووە. بە تەئکید ئیشی حکومەتە ئیشی حکومەتە چاودێری هەموو بازاڕ و شوێنە گشتیەکان بکا بەڵام نییە لێ بە هیچ شێوەیەک نییە. تا ئێستا ئەم چاودێریە بە شێوەیەکی باش نەکراوە لە بازاڕا. بە تەئکید نەخێر بە ئارەزووی خۆیەتی ئەو سعرێک دانێ ئەو سعرێک کەس لێپێچینەوە نییە نا. زۆر باشە با بچینە لای خێزانیش بزانین ئەوان چیمان پێ خاتون سڵاو لێ بێ. سڵاو لە تۆش سپاس. هاوسەرەکەت ئەڵێ کە دێینە بازاڕ زۆر خاوە بۆچی ئافرەتان ئەونە خاون لە بازاڕ کردن؟ ئافرەت زیاتر ئەگەڕێ تر لە مارکێت بێ لە بازاڕ بێ بە دوای مۆدێلاتا ئەگەڕێ ترە مۆدێلی بە دڵی بێ هەڵیەبژێرێ. بەڕاستی. ئافرەتیش زۆرترە لە پیاو تەسەورەکەم هی ئەوە بێ. باشە هەر بەڕاستی کاتێک کە تۆ لەگەڵ هاوسەرەکەت دێیتە بازاڕ و ئەوەندە با بڵێین کاتت پێ ئەچێ بێزار نابێت توڕە نابێت؟ نا بێزار نابێت. باشە بەڵێ. باشە خوا لێت نەسێنێ. ئەبینی زۆر جار ڕیکلام بۆ کاڵایەک ئەکرێت بەڵام کاتێک ئەیکڕی ئەو کاڵایە ئەو خزمەتە ناکە کە لە ڕیکلامەکە نیشان دراوە تۆ قەدەمت بەسەر هاتووە شتێک بکڕیت بەڵام ئەوە نەبێت کە پێشبینت کرد. ڕاستە ئەوە زۆر لە ئۆنلاینەکانا وایە شتەکە دانێ لە پەیجەکە داوایەکەی بەڵام کێتە بەردەست هەم quality هەم ئەو جوانیەش نییە کە لە پەیجەکە دایەنێن. ئەی نرخەکان بەعام نرخی شوێنەکان ئەبینین جیاوازی هەیە قەت بووە لە شوێنێک شتێک بکڕی دوایی ببین لە شوێنێکی تر زۆر بە نرخێکی کەمترە یەو هەمان شتیشە؟ نرخەکەی فەرقی هەیە بەڵێ هەنێک کاڵا هەیە بەڵام زۆر زۆر نا فەرقەکەی لەوانەیە 5000 ئاوا زۆر زۆر نییە فەرقی سعر. لە بازاڕە شتێک بکڕیت و بتخەڵەتێنن؟ نازانم وەڵایی هەموو کەس لەوانەیە تووشی ئەوە بووبێ حەزی لە شتێ بووە کڕیوێتی دوایی باش نەبووە لانێ زۆر کەس تووشی بوو. کێ بێ چاودێری ئەو جۆرە کاڵایانە بکا کە دێنە ناو هەرێمەوە یاخود دێنە بازاڕەکانەوە زۆر جار گلەیی ئەکرێ ئەڵێن بازرگانەکانی ئێمە کاتێک ئەچنە وڵاتێکی وەکو سین ئەو شتانی کە ئەیهێنەوە کوالێتەکەی باش نییە بەڵام بۆ حکومەت ڕێگە ئەدا بۆی ئەم شتانە بێتە ناو بازاڕەوە لە کاتێکا ئەزانێ کوالێتیکی باشی نییە و هاوڵاتیەکە زەرەرمەندە. وەڵایی حکومەت خۆی quality control ە بێ بەقوەت بێت تۆ شتێت بەس لەوانەیە علاقی بە نرخەکەوە هەبێ ئەگەر شتێک بێنێ نرخەکەی گران بێ و quality یەکەی باش بێ خەڵک کەمتر بیکڕێت ئەگەر هەرزانتر بێ خەڵک زۆرتری کڕێ لەوانەیە پەیوەندی بەوە هەبێ بەڵام حکومەت هەم لە بۆ خواردن و هەم بۆ جلوبەرگیش زۆر زەڕورە چاودێری بکات لە ڕووی quality یەوە و لە ڕووی نرخیشەوە. لەوانەیە بازرگانەکان شتەکە بە هەرزان بکڕن لە سین بێ لە تورکیا بێ لە هەر وڵاتێکی تر بێ بەڵام کە ئەیهێننە ئێرە زۆری ئەخەنە سەر ئەوە ئەبێ کۆنترۆڵ بکرێ ئەبێ چاودێری بکرێ. لە وڵاتانی پێشکەوتوو لە زۆربەی شوێنەکان نرخی کەلوپەلەکان یاخود زۆر نزیکە لە یەکەوە یاخود هەموویان یەک نرخن چونکە چاودێری بازاڕ هەیە واتە وەکو ئێرە بازاڕی ئازاد نییە هاوڵاتی دڵنیا نییە لەوەی ئەم شتەی کە کڕیوێتی نرخێکی گونجاوی پێداوە یاخود یاخود کەمی پێداوە یاخود زیادەیان لێ وەرگرتووە بەڵام وەکو بینین لێرە لەبەرەوەی دڵنیانین زۆر جار هاوڵاتیەکەوێتە گومانەوە یاخود ئەگەر ئەو دوکانی کە چێشتی لێکرە ئیلا بێ ناسراوی خۆی بێ بۆی دڵنیا بێت جۆرە لە جۆرەکان نایخەڵەتێنن. بۆیە هاوڵاتیان زۆر جار داواکەن حکومەت چاودێری ئەو نرخانە بکات، لیژنەی هەبێت لە بازاڕەکانا کە بتوانن کۆنترۆڵی نرخەکان بکەن تاوەکو هاوڵاتی جۆرێ لە جۆرەکان دڵنیا بێتەوە لەوەی هەموو ئەو شتانی کە کڕیوێتی پارەی زیادەیان لێ وەرنەگرتووە و quality ئەو شتیش کە کڕیوێتی quality ێکی باشە. ئێمە بەردەوامین هاوڵاتی ترێ دوێنین ئێوەش بینەرمان بن. وەڵای ئەکرێ هەردوو لایەن بێت هەم بۆ کات بەسەربردن و هەمووش بۆ بازاڕکردن بێت. هیچ تاجرێک هیچ سەرمایەدارێک ناتوانێت کاسپی بکات لەم هەرێمەی ئێمەیە ئەگەر پشتی نەبێت. هیچ کەسە ویژدانی خۆی سەعی بکات. حکومەت هەم لە بۆ خواردن و هەم بۆ جلوبەرگیش زۆر زەڕورە چاودێری بکات لە ڕووی quality ەوە و لە ڕووی نرخیشەوە. داشکاندنێکی لە پڕی بۆ کرێت سەیری تاریخەکەی ناکەین لەبەر سعرەکەی. ئێ کەس لێیان ناپرسێت ئەوانیش بە ئارەزووی خۆی سعرێ دانە و تەواو. بازاڕکردن لای تۆ هەر وەکو خۆ یاخود ڕاستەخۆ بۆ پێداویستیەک دێیت و ئەیکڕیت یان خویەکە و کات بەسەر بردن؟ وەڵای خۆی کە شتە پێویست بێ هەر بۆی بۆ ناو بازاڕ بەس تر هەیە جاری وایەت بۆ ناو کافتریایە بێ لە ناو شوێنەکە یا بۆ شت کڕینێ بێ هەردووکی توانێ بێکەو کا گەر تۆش بێ بەس جیا بێت. باشە ئەمەی لەگەڵ تایە خوشکتە؟ گیان بەڵێ. چیت بۆ کڕیوە ئەمڕۆ؟ وەڵا ئێستا بەتەمام بڕێن جارێ مامۆستاکەی عیندادێتی شتی بۆ ئەکڕێ. خوا لێت بسێنێ ئینشاڵا. quality ئەو شتانەی کە لە بازاڕەکانی ئێمە هەن تا چەند گونجاوە تا چەند ئەو شتەیە کە خزمەت بە هاوڵاتی بکات؟ وەڵای کەمە بەس quality یان زۆر زۆر بەرز نیە لێرە لاڵا لاوازە زۆریش. باشە کی ئەبێ کۆنتڕۆڵی ئەو ئەو جۆرە quality یانە بکا بۆی هاوڵاتیەکە زەرەرمەند نەبێ؟ وەڵای ترەو کەسانی کە شتەکان ئەنن بۆ ئێرە هەر ئەوانەن کێ بیکات یانی؟ مەبەستت بازرگانەکان؟ بازرگانەکان تەبعەن. ئەبێ هەر ئەوانە بێ کۆنترۆڵی کەن. باشە ئەبینین زۆر جار ڕیکلام بۆ شتێک ئەکرێت بۆ کاڵایەک ئەکرێت کاتێک کە ئەچێ ئەیکڕی سەیرەکەی ئەو شتە نییە کە ڕیکلامی بۆ کراوە یان وا نیشان دراوە تۆ قەت وات بەسەر هاتووە شتێک بکڕی دوای ئەوە نەبێ کە ویستووتە خزمەتت پێ بکەن؟ ئەرێ وەڵا خۆم لێ هاتووە زۆریش یانی جاری وا هەیە ئێستا بۆ نموونە ڕیکلامەکە لە تەلەڤیزیۆنێکە لە شتێکە یەکەم جار ڕیکلام بۆ شتێکە دوای هەر سەیرەکەی لەوەیە و ڕیکلامێکی کەیە و مارکەیەکی کەیە یانی نازانی کامیان کڕی. باشە نرخەکان جیاوازی هەیە لە شوێنێک بۆ شوێنێکی کە؟ بە تاکید لەناو مۆڵەکان تۆزە زیاترێکە لەناو بازاڕ جیایە تر ئاوا بەدڵی خۆیان جارێ سعر دانێن. بۆ یەکسانی نییە لە نرخا لە زۆرێک لە وڵاتانا بینین هاوڵاتی دڵنیایە لەوەی لە شوێنێک بکڕێ نرخێکی زیادەی پێ نەداوە بەڵام ئەبینین وەکو تۆ ئەڵێی نەک هەر لە مۆڵەکان لە شوێنێکی بازاڕەکانی کەش لە دوکانێک بۆ دوکانی کە جیاوازی هەیە بۆیە هاوڵاتی ڕەنگە زۆر جار تووشی خەڵەتاندن بێت پارەیەکی زیادەی لێ بڕات بۆ چاودێری نرخەکان ناکرێت لێرە؟ وەڵا ئیتر ئەوە خۆیان ئەزانن ئیتر هەچ کەسەو ویژدانی خۆی سعر دانێ لێرە جاری وایە دوکانێک ئەبینیت سێگەی سعرەکەی لە داوەنێوەی کە فەرقە ئەڵێ عەسڵیە و نازانم چیە و چیە کەچی سێگەی هەر یەک شتیشن. زۆر جار پیاوەکان بێزاری دەرەبڕن ئەڵێن ئافرەت لە بازاڕکردنا زۆر زۆری پێ ئەچێ تۆش وایت؟ نەوەڵا من وانیم. یانی زۆر ناگەڕێت لە بازاڕ؟ وەڵا ئیتر هەرچیم پێویست بێ ئەیکڕم و ئەگەڕێمەوە تەواو. باشە ئەمە ڕەنگە تۆ جیاوازتر بی لەگەڵ. ئەو شتە ئیختیارەکە یانی مەسەلەن بۆ چی بچم ئەو شتەم ئیختیار کردوە لە ماڵەوە کە بیکڕم و بگەڕێمەوە وانیە. کاتێک کە دێیتە بازاڕ ڕاستەوخۆ پێ بۆ پێداویستی یەت یاخود بۆ کات بەسەربردنیش دێیتە بازاڕ وەکو با بڵێین کاتێکی خۆش بەسەربەری شتی جوان ببینی بۆ ئەمانەش دێیت؟ نا وەڵای ئەو مەجالەم نییە من بۆ کات بەسەربردن بێمە بازاڕ. بڵێین زیاتر گەنجەکان بۆ کات بەسەر. وەڵایی هەموو گەنجێکیش نا من بۆ خۆم لە ماڵەوە کچم هەیە قەت نەمێشتووە بۆ کات بەسەربردن یانی لەگەڵ ئەوەیا نەبوومە. کات بەس بازاڕ و کات بەسەربردن شتێکی خۆش نییە. نازانم وەکو خۆم. باشە زۆر جارە بینین دێتە شوێنێک شتێکە کڕی بە نرخێک دوایی سەیرەکەی لە شوێنێکا بە نرخێکی کەمترە بۆچی ئەم جیاوازی هەیە لە نرخەکانە لە دوکانێک جیاوازە لە شوێنێکی تر بۆیە زۆر جار هاوڵاتیە بینین ئەڵێ با بچم بۆ لای ناسراوەکەی خۆم ڕەنگە زیاترم لێ نەسێنێ یان خاترم تۆ زیاتر بگرێ کێ بێ چاودێری ئەم نرخانە بکا لە بازاڕ؟ حکومەتە تەبعەن ئەبێ حکومەت چاودێری ئەو نرخە بکا و نرخی لەسەر ئەو شتانە دانێ. ئەی لە کاتی ڕیکلام کردنا بینی شتێک ڕیکلامی بۆ کەن زۆر یانی شتێکی چاک و نایاب و خزمەتکار بەڵام دوایی ئەو شتە نییە کە ئەنو ڕیکلامی بۆ کرد بە دڵنیایەوە باش نییە باش نییە قەت من ئەو شتە یانی ئەزانی چۆنە شتێکە سەرم نەبوو زیاتر ڕیکلامی بۆ کرێ من وەک خۆم وەک خۆم معنی وام بینا چونکە ئەو شتانەی کە ڕیکلامی بۆ کراوە کڕیومە ئەوە نەبوو کە باس یانی باسی کرۆ لە quality ەکە باش بێت. بەڕای من وابوویت نازانم. قەت بۆ شتێک بکڕی دوای سەیر بکەی وەڵا ئەو شتە نییە کە کڕیوتە لە ینی جۆرێ لە جۆرەکان ئەڵێن خەڵەتاندومیان. ئێستا ئەم شتانە هەر بووە. ئارە وەڵا. قەت بووە بچی لە بەقاڵێک تەماتە بکڕی لە پێشەوە تەماتەکە زۆر جوان بێت بەڵام دوایی سەیرەکەی هەمووی شلێقاوە بەسەر. بەقاڵەکان بە عامۆن بەڕێ داوای لێبوردنیش دەکەم بە عام هەمووی وایە جوانەکە خاتە پێشەوە. ناشرینەکەشت لە دواوە بۆ کێشێ من بۆ خۆم یانی ترێکەم کڕیوە لێی وتمە بۆم کێشەکە هێنامە تۆ ماڵ بەس گلار یانی هیچی تیا بە تەڵەکەوە نەبوو هەر هەڵکشاوەکە بووە ئێ تەبعەن هەمووی خراپ بوو ئەرۆڵا ئەوە چنگی لێ یاد ئەوە نییە کە لە پێشەوە بۆ زینە داینەوە ئەوە تاوان نییە هەر گوناحیشە حەرامە ئەو پارەی حەرام بەڕاستی. بەڵام ئەوانیش حەقیان پێ بدەن ئەڵێن ئێمە ئەو سنوقە ترێیە بۆ نمونە ئەیکڕین هەمووی باش نییە هەندێکی خراپ. بەڕای معنی ئەو شتە کە ئەیکڕی تۆ ئەبێ وەکو یەک تێکی نەچی جوانەکە بکەیتە پێشەوە و ناشرینەکە لە دواوە دانێیت وانە ئەوە ئەوها یانی تۆ کە بە تێکەڵی داد نە ئەکەوێتە سەر ڕای ئەو کەسە تۆ ئازادی ئەیکڕی یان نایکڕی بەس تۆ ها خەڵەتان نەکەت لە پێشەوە جوانەکەی دانا و لە دواشەوە ناشرینەکە بۆی نەکێشێ وایە یان نا لە ڕووی شەرعیشەوە حەرامە. وەڵای خۆم ڕاستەوخۆ بۆ شت کڕینە چونکە وەکو دوکانار زیاتر خۆم دوکاندارم لە ناو بازاڕا بەڵام ئیتر وەکو دائیمەن ئەو دوشتە زۆر لە بازاڕا هەیە. زۆر کاتت نییە بۆ کات بەسەردن؟ نا بەس ئەزانم کە کەسانێکن خۆیانی پێوە مەشغوڵ ئەکەن هەم بە کات بەسەربردنەکەشەوە هەم بەسەر بازاڕەکەشەوە. دوکاندارم بۆچی نرخی کەلوپەلەکان لە دوکانێکەوە بۆ دوکانێک کە جیاوازی هەیە ڕەنگە تۆ شتێکت هەبێت ئەم شتەی تۆ لای تۆ بایی 10,000 بێ بینی لە شوێنی کە ڕەنگە دوانزە بێت لە شوێنێک 9,000 بێت لە شوێنێک 13,000 بێت بۆ جیاوازی هەیە لەم نرخانە؟ ئەوە گەڕێتەوە بەسەر یعنی هەندێک کەس حەزەکەن هەر خۆیان شتەکە بە ڕاقی بکڕن دوکانارەکانیش خۆیان شتەکە ڕاقێکن لە بەرچاو خەڵکە فەلەبەرەوە کابرا چ لە دوکانێکی ڕاقی شتێک کرێ زیاتریات و خێرەکە زیاتر ئەکات تێگەی هەندێک حەزەکەن دەستی کاریان هەبێ زۆر بفرۆشن و کەم خێرکەن ئەوە گەڕێتەوە بۆ ئەو شتە. باشە ئەبینین quality کەلوپەلەکانی ئێمەش بەعام باش نییە یان وەکو پێویست نییە جاری وایە جووتێک پێڵاو یاخود قوماشێکە کڕی دوای ماوەیەک ینی خراپە بێت بۆچی حکوومەت چاودێری و بازرگانان ناکات کەم شتە خراپانە ئەم quality خراپانەیەنێتە وڵاتەکە ئێمەوە. خۆ من ناڵێم خەتای حکومەت نییە خەتای خەڵکیشە چونکە خەڵکەکە وای لێ هاتوو حەزەکا شتێک بە هەرزان دەستی بکەوێ تەبعەن ئەوەش هۆکارێکی خۆی هەیە قەیرانێکی لە پشتەوەیە بەڵام زۆرینەی خەڵکیش بە ڕووکەش تێکەون ئێستا لە بازاڕا شت زۆر زۆرە ئەگەر تەنانەت شتێکم تری یعنی شتێکی ڕەمزی زیاتری پێ بی لەوە چێ ئەسڵ و عادەکەی و لە دڵا دەرچێنێت یعنی ئەوە بە بڵێ ئەوە شتێکی quality م کڕیوە دوای ئەوەش حکومەت هەڵناسێ بەوەی کە لەگەڵ بازرگانەکان ئیتفاقا شتێکی کوا یعنی کۆنترۆل quality نییە کۆنترۆل quality نیە لە هیچ شوێنێک ئەوە لە ساڵانە بڕۆ ئەحسایی گومرکەکانیانن ئەڵێ ئەو نەداخڵ بە بەڵام ئەوەش ناکا بڵێ ئەو نەمان گەڕاندێتە بۆی ئەکە کۆنترۆڵی quality نەبوو quality نەبوو original نیە کە بێت داخڵ ببێت هەم لە ڕووی قوماشەوە هەم لە ڕووی ئەدەواتی کارەباییەوانێ لە ڕووی خۆراکەوانێ. وەکو باست کرد ئەو quality control ە نیە بەڵام ئەگەر بۆ نمونە قوماش و پێڵاو ئەمانە شتێکە مرۆڤ لەبەر یەکات یان لە پێ یەکات بەس لە مەسلەی خواردنە خواردن ینی گرنگ نییە چاودێری خواردن بەوردی بکرێت چونکە ڕاستەوخۆ بۆ ناو لاشەی ئینسانە ڕەنگە تەندروستی کەسەکە خۆی ئێستا بە تایبەتی پێڵاو تەسیرێکی زۆر ڕاستەخۆ هەیە لەسەر جسم و دوای ئەویش خۆراک یعنی خۆراک تۆ ئەو خۆراکە ئەیخۆیت ڕاستەوخۆ تەئسیرێکی negative انەت لەسەر بکات ئەوە لە سەحەتی خۆتا دەریەخات ئێمە لەوە چێ بەدوای خۆراکەکان ناگەڕین لەو شوێنە هەرزانترە بەس نازانین مادی حافیزەکەی چەندێکی تایە ئایا چەندێکی بەسەر چووە یا داشکاندنێکی لە پڕی بۆ کرێت سەیری تاریخەکەی ناکەین لەبەر سعرەکەی یان ئەچینە دوکانێکانە بۆ کڕینی پێداویست وەکو پێڵاو یا جلوبەرگی ژێرەوە جلوبەرگی ژێرەوە هەیە ستۆکە جسم یعنی پێی ئارەقە کاتەوە پێی ناڕەحەت دەبی ئەوە ڕاستەوخۆ بۆ جسم بۆ ئێمە هەر نابێ ئاگاشمان لە نابێت تەنانە ئاگاشمان لە دەرەبێ یان نەچێ پێڵاوێکە کڕێ بۆ نمونە هیچ ڕێژەیەکی طبیتیان نییە بۆ کەسانی کە زۆر بە پێوەستن یاوانەی کە زیاتر بە پێ ئەڕۆن یا کەسانی کە وەکو مامۆسا مۆزەف ئەمانە ئەجوڵن لە کاتی داوامە ئەوە طبعا هەر ئەسڵەن ئاگامان لە پێمان نییە ئەوە مۆزوعەکە ئەوسێتەوە سەرەوە یانی quality control هەم لەلایەن حکومەتیش و هەم لەلایەن هاوڵاتیشە لەبەرچاو ناگیرێ. وەڵی ئەکرێ هەردوو لایەن بێت هەم بۆ کات بەسەربردن و هەمووش بۆ بازاڕکردن بێت. هیچ تاجرێک هیچ سەرمایەدارێک ناتوانێت کاسپی بکات لەم هەرێمەی ئێمەیە ئەگەر پشتی نەبێت. هیچ کەسە ویژدانی خۆی سەعی بکات. حکومەت هەم لە بۆ خواردن و هەم بۆ جلوبەرگیش زۆر زەڕورە چاودێری بکات لە ڕووی کوالیتیەوە و لە ڕووی نرخیشەوە. داشکاندنێکی لە پڕی بۆ ئەکرێت سەیری تاریخەکەی ناکەین لەبەر سعرەکەی. ئێ کەس لێیان ناپرسێت ئەوانیش بە ئارەزووی خۆی سعرێ دانە و تەواو. ئێوە وەکو گەنج بۆ کات بەسەر بردن و وەکو خوویەک دێنە بازاڕ یاخود ڕاستەخۆ بۆ پێداویستی؟ بەڵێ وەڵای ئەکرێ هەردوو لایەن بێت هەم بۆ کات بەسەر بردن و هەمووش بۆ بازاڕکردن بێ. لە. نرخەکان جیاوازی هەیە لە بازاڕەکانی ئێمە لە شوێنێک و بۆ شوێنێک؟ ئەکید. بێگومان لەوانەیە نرخی ئێرە لە لە چاو بڵێین بازاڕی میللی بۆ نمونە شوێنەکانی تر فەرقی هەبێت. چی ئەبێت چاودێری نرخەکان بکات تا ئەوەی تۆ دڵنیا بی لەوەی ئەم شتەی کڕیوتە نەخەڵەتاوی نرخێکی زیادەت پێ نەداوە؟ بێگومان ئەوەی کە لەسەر بڵێین پەیوەندی بە حکومەتەوە بێت ئەبێ حکومەت چاودێری کا ئەوەی کە پەیوەندی تا چەند یانی پەیوەندی بە حکومەتەوە بێت ئەبێ حکومەت ڕاستەوخۆ ینی پەیوەندی هەبێ بە بەو نرخانەی کە لە شوێنی ئەهلی بۆن من شوێنێک و مۆڵێکی وەکو ئێرە. باشە ئەبینین زۆر جار هاوڵاتی خۆمان گلەیەکات لەوەی ئەو شتەی کە کڕیوتی کوالێتەکەی باش نییە یاخود ئەڵێن ئەو بازرگانانەی ئێمە کە ئەچنە وڵاتانەی تر بۆ نمونە چێتە سین شتێک نایەنێت کوالێتێکی زۆر باشتر لەبەرئەوەی هەرزان بیکڕێت بۆ حکومەت چاودێری ئەم ئەم کوالێتیە ناکات یانی خۆ ڕەنگە بۆ حکومەت زۆری تێنەچێت کواری شتێک خراپ بوو بیگەڕێنێتەوە. ڕاستە ئەوە ئاشکرایە ڕاستە بە نسبەت ئەوەی کە بڵێن حکومەت تا ئێسا شتێک نییە ئەوە بڵێن ڕاستەوخۆ چاودێری ئەو نرخانە بکە ئەوەی کە بڵێن چۆن ئەڵێ ڕاستەوخۆ پەیوەندیەک هەبێت لە نێوان تاجیرەکان و حکوومەت تا ئێستا شتێکی لەو جۆرە نییە بۆیە خەڵکیش بەو شێوازە گلەیی ئەکات و ئەو ئەو بۆچوونەش کە ئەوترێ زۆر ڕاست. هەندێک لە هاوڵاتیان ئەڵێن ڕەنگە حکومەت خۆی بەرژەوەندی هەبێ لەمە یاخود لەگەڵ بازرگانەکانا ڕێکەوتن کرابێ کە گوێ بە ئەو کوالێتیانە نەدرێت و بنێنێتە وڵاتەکەوە. باشە تا چەند ئەم ئەم دەنگۆیانە ڕاستن یاخود تۆ وەکو هاوڵاتی تا چەند باوەڕت بەم جۆر دەنگۆیانە هەیە؟ ڕاستە لەبەرئەوەی بڵێین لەسەر ئەمەی چۆن ئەڵێی بە قسەی خەڵک ئەو خەڵکێک کە بۆ نمونە شتەک لەم کوردستانەیە کە شتەکڕێ و ئەوشی کە بۆ من لە دەرەوە شتێکی بۆێتەوە کە چەندێکی فەرقە هەم لە ڕووی کوالیتی و هەم لە ڕووی نرخەوە بەوە کە دەرەکەوێت واتە ئەمە قسەیەک نییە لە خۆوە بکرێت. ئەمە وەکو حکوومەت بەڵام زۆر جار ئەبینین تۆ ئەچیتە بازاڕ ئەتەوێ میوەیەک بکڕی پێشەوەی میوەکە هەمووی جوانە بەڵام دوایی کە ئەچیتەوە لە ماڵەوە سەیری ئەلاکە ئەکەیتەوە شتەکە جوان نییە. ئەوەم پەیوەندی بە حکومەتەوە نییە ئەمە خودی هاوڵاتیەکە خۆی. وایە بزەبت لەوەشا پەیوەندی بەو کەسەوە بەو فرۆشیارەوە یا بەو خاوەن ئەو کۆگایە ئەو مارکێتە ئەو میوە فرۆشەوە کە تا چەنێ ڕاستگۆیە لەو شتەیە ینی تا چەنێ ویژدانی خۆی ئاسوودە ئەکا کە بۆ ئەو شتیانی ئەوە کە ئەوەیە ئەوەیە کە بڵێن ئەو کڕیارە بێ. من وەکو خۆم بۆ پێداویستیە وەکو خۆی نا. نرخەکانی ئێمە لە بازاڕا لە دوکانێکەوە بۆ دوکانێکی کە ئەبینین جیاوازی هەیە ئەم جیاوازیە کێ هۆکارە ئەم جیاوازیە دروست بووە لە نرخە؟ هەمووی خاوەن سەرمایەکان هۆکارن شتی وا هەیە لە دوکانێکا بایی نرخێکە 15 دۆلار 20 دۆلار لە شوێنێکی عینە نشتە دوکانەکەی بەزەوەنە دیکۆر و شتێکی گۆڕیوە نووسراوە 30 دۆلار 40 دۆلار. کێ بێت چاودێری ئەمە بکات؟ چاودێریمان نییە هیچ شێوە چاودێرێکمان نییە. هاوڵاتی یانی بە ترسێکەوە شتەکە ئەکڕێ نازانێ ئایا زۆری پێیاوە کەمی پێداوە ڕەنگە ئەم شتەی نەبینی بێ لە شوێنێکی کەیە بۆیە کە ئەیکڕێ دوای بینێ سەیرەکە نرخەکەی کەمترە خەڵەتاندووە. مەسەلەی بودجە زۆر دەوری هەیە ئیقتساد دەوری کردووەتە سەر هەموو کەسێک نازانی ئەمە گرانە یان هەرزانە هەندێک کاتی جاری وا هەیە تۆی شتێک ئەکڕیت لە لای خۆت بە حساب هەرزان کڕیتە بەڵام خۆی لە خۆیا گرانە لەبەرئەوەی هیچ ڕەقابەیەکمان نییە تا بزانین ئەم شتە تا چ ڕادەیەک کوالیتی هەیە تا چ دەرێک مادەکە پێویستە بۆ کە کراوە. زۆر جار هاوڵاتیش گلەیەوە کە ئەڵێن ئەو بازرگانانەی ئێمە کە ئەچن کەلوپەل یەنن لە وڵاتانی کەوە بۆ نمونە لە سین کوالێتی شتەکەیان باش نییە دوای ماوەیەکی کەم هەر شکڵی جوانە دوای ماوەیەکی کەم شتەکە خراپە یان بە کەڵک نابێ فڕێ. ڕاستە هەندێ شت هەیە بسە بۆ نمونە باسی گڵۆپ کە گڵۆپ هەیە بۆ 24 سەعات بەکارێنرێ گڵۆپیش هەیە بۆ ساڵ بەکارێنرێ لە نرخەکەیا جیاوازە. بۆچی حکومەت چاودێری ئەم بازرگانانە ناکات؟ حکومەت هەر نییە کۆمەڵێک سەرمایەدارن دەستیان گرتووە بەسەر سامان و سروشتی ئەم خەڵکەیا و کەس نییە لێیان بپرسێتەوە و ئێمەش هەتا بێ هەر لەم وەزعە ئەژین. هەندێک هاوڵاتی باوەڕیان وایە ئەڵێن ڕەنگە هەندێک لە بەرپرسە حکومییەکان خۆیان دەستیان لەگەڵ ئەو بازرگانانە هەبێت. تۆ تا چەند باوەڕ وەکو هاوڵاتی باوەڕت بەم جۆرە دەنگۆیانە هەیە؟ هیچ تاجرێک، هیچ سەرمایەدارێک ناتوانێت کاسپی بکات لەم هەرێمەی ئێمەیا ئەگەر پشتی نەبێت. باشە ئەبینین زۆر جار ڕیکلام بۆ کاڵایەک ئەکرێت بەڵام کە ئەچی کاڵاکە ئەکڕی سەیرەکەی ئەو شتە نییە کە لە ڕیکلامەکە نیشان داوە. هەموو ڕیکلام و پڕوپاگەندەیەکی ئێمە هەر سەرەتاکەی باشە دوای سەرەتاکەی تر بۆگەنە. ئیتر هەر لە موادی ئەلەکترۆنیەوە بیگرە، هەر لە خواردنەوە بیگرە، هەر لە چێشتخانەوە، هەر لە کافتریاکانتەوە بیگرە، هەمووی وایە. پاش ئەو خواردنانە یەتە ئێرە ئەگەر چاودێری نەکرێت مەترسی لەسەر خودی ژیانی مرۆڤەکان دروست ناکات؟ بە دڵنیایەوە مەترسی لەسەر هەموو شتێ دروست دەکات. ئەوە بنا سەیری خەستخانەکان کە بزانە چەندێک نەخۆشی تیایە، هەمووی قەرەباڵغە. هی وایە پەتای گرتووە، هی وایە تووشی سکچوون بووە یا تووشی هەندێ شت بووە، هەمووی لە سەرچاوەی کە خواردنەکان پیسە، ئەو شتانەی کە یەتە ئێرەوە. هیچی quality control ی نییە. دەڵێن جاران ئەم هەموو نەخۆشە نەبووە لەناکاو ئەم هەموو نەخۆشیە بەچی پەیا بوو جاران شتی سروشتی خەڵک بەکاری. خۆی هەندێک کەس ئەڵێ قەدەر بەڵام قەدەریش ئێمە خۆمان بۆ خۆمان دروستەکەین ئەگینا خۆ قەدەر نەیوتوە تۆ بڕۆ مریشکێک بکڕە سوورە زانیت ئەمە تۆپیوە یعنی زینو نییە ئیتر بەس چووە نازانین نووسراوە حەلال بەڵام کێ ئەڵێ حەلالە. کەواتە بێ چۆن کۆنترۆڵی ئەم شتانە بکەین ئەوە حکومەت وەکو باست کرد دەستمان لۆ شۆری ئەی هاوڵاتی چی بکا؟ هاوڵاتی هەتا بێ لەم گێژاوە ئەژی. هەتا ئێمە خاوەنی ئەم بەرپرسانە بین و هەتا ئێمە خاوەنی ئەم کۆمەڵە مافیایە بین کە کوردستان ئەبەن بەڕێوە لەمە خراپترمان بەسەر یەت. ئەوە ڕەئی منە. هەر بۆ کات بەسەر بردن یەی. دە بۆچی نایەی بۆ شت ناکڕی لێرە؟ جا کوا ئیش ماوە هیچ کەسابەتێ هیچ شتێکێ نییە و یەین ئەسوڕێنەوە بۆ خۆمان. باشە نرخەکان ئەبینی لە دوکانێکەوە بۆ شوێنێکە جیاوازی هەیە بۆچی دوکاندارەکان هەرێکیان بە نرخێک ئەم شتانە ئەفرۆشن؟ هەر کەسێ وینی خۆیەتی لەوانە بێ و زیاتری پیا بێت و سعرێکی زیاتری پیا بێ بۆیە بە سعرێک یان بۆی ساغ نابێتەوە هەرزانی ئەکات. باشە قەت بۆ بەسەرت بێ شتێک بکڕی دوایی بۆ دەرکەوێ هەمان ئەم شتە بە نرخێکی کەمترە جۆرە لە جۆرەکان خەڵەتاندوویتیان. بەڵێ شتم کڕیوە و لە شوێنێکە بە کەمتر بووە دە هەزاری فەرق بووە پێنج هەزاری فەرق بووە. یان ئەو شتە بۆ نمونە جاری وایە بە کەڵکی ئەو پارەیە نەهاتووە کە پێت داوە، خەڵەتاندوویتی و quality شتەکەت باش نییە. ڕاستە وایە. کێ ئەبێ چاودێری quality ئەم کارانە بکا، ئەو کەلوپەلانە بکا، کۆنترۆڵی نرخەکان بکا بۆی تۆ دڵنیا بی لەوەی لە هەر شوێنێک ئەم شتە بکڕی ئیتر نرخێکی زیادەت پێ نەداوە. جا کەسی تیا ماوە ئێستا شتێکی وا بکات؟ نەوەڵا. ئێ کەس لێیان ناپرسێت ئەوانیش بە ئارەزووی خۆی سعرێ دانێ و تەواو. ئەی کەواتە هاوڵاتی لەم نێوەندەیا زەرەرمەندی یەکەم نابێ؟ بەڵێ. ئەی چی بکا حەلی چیە؟ وەڵا حەل ئەوەیە حکومەتەکەمان بە خۆیا بچێتەوانێ بزانێ شتەکانی چۆنە و سعرەکانیان بۆ دابین کات و بڵێ ئەمە بەن بۆ و تەواو. یانی ڕێژەیەکی قازانجیان بۆ دیاری بکا لەوە زیاتر بێ سزایان بدا غرامەیەکیان. بەڵێ. بەس بۆ لیژنەکانی حکومەت ئەوەندە درەنگ درەنگ دێنە بازاڕ کە ئاگایان لە لە نرخەکان نییە ئاگایان لە quality کەلوپەلەکان نییە. وەڵا ئاگایان لێ نیە ناچن بەدەم کەسەوانێ و تا خۆیان قەپات بوون بۆ خۆیان. ئارە وەڵا لیژنە لە هەمان دەوڵەمەندترن بەخوا لەگەڵیان ڕێگەی لە ژێرەوە و ئیلاقەی نییە بەسەریەوە. ئەوەی بینیتان ڕاوسەرنجی هاوڵاتیان بوو لەسەر بازاڕکردن و ئەو کەلوپەلانەی کە لە بازاڕەکان ئەیکڕن. هەندێکیان گلەیان لە حکومەت هەبوو کە چاودێری نرخەکان ناکا و چاودێری quality ئەو کەلوپەلانەش ناکا کە دێتە ناو هەرێمەوە تاوەکو شتێکی باش quality باش لە ناو بازاڕەکانە دەستی هاوڵاتی بکەوێت. هەندێکیشان گلەیان لە خودی فرۆشیارەکانە کرد دەیانوت لە شوێنێک نرخێکە لە شوێنی کە هەمان ئەو شتەیە نرخێکی کێ بۆیە کەوتۆ سەر ویژدان و با بڵێین هەستی ئەو کەسە کە تا چەند هەست بە تاوانەکە لە کاتێکا کە شتێک بە نرخێکی گران یاخود شتێکی quality خراپ بە هاوڵاتیەک ئەفرۆشێت. هیوادارین هاوڵاتیان و هەموو فرۆشیارەکان نرخەکانیان گونجاو بێ شتی باش و quality باش بە هەموو هاوڵاتیەکان بدەن تاوەکو جاری دووهەم و سێهەم و چوارەم ئەو هاوڵاتیانە بچنەوە لە لای هەمان ئەو فرۆشیارە جۆرێک لە دڵنیایان بۆ دروست بێت و شتی کەیان لێ بکڕن. پەیامی ئەم جارەمان پێشکەش کردن تا بەرنامەیەکی تر و پەیامێکی تر بە خوای گەورەتان ئەسپێرم خواتان لەگەڵ.